پارتی لە سەرەتای دروستبوونیەوە ڕۆڵێکی وای بینیوە کە کورد ناشرین بکا، ڕۆڵێکی بینیوە کە خۆشگوزەرانی بۆ تاکێکی کورد نەیەتەتی. پارتی هەرچۆنێ باسی کەی بە دیوە خراپەکە هێشتا کەمە. بڕوا ناکەم ڕۆژێک لە ڕۆژان لاپەڕەکانی مێژووی ڕۆژێکی تیابێ کە لە خەمی ئەم میللەتە بووبێ، لە خەمی ژیانی خەڵکا بێ، لە خەمی کۆمەڵانی خەڵکا بێ. ئەگەر بە وردی باسی مێژووی پارتی بکەی، لە ساڵ لە ئاشبەتاڵەکەوە بە خراپی هێناویان. هەموو جارێک کوردیان تووشی نەکسەیە کردووە. تۆ زانی ئەم کوردستانەی ئێمە ئێستا من و تۆ کە لێرا قساکەین بە خوێنی هەزاران شەهید هاتۆتە بەرهەم، پارتی خەریک بوو بەفیڕۆی با. پارتی بە ناوی ئابووری سەربەخۆ چی لەم هەرێمە نەکرد؟ پارتی بە ناوی ڕیفراندۆمەوە چی بەسەر کورد نەهێنا؟ کەرکووک بەهۆی چیەوە وای لێهات؟ ئەمە هەمووی ئینجازە ناشرینە خراپەکانی پارتیە. پارتی هەر کەسێ دژایەتی کردبێ ئەگەر دەسەڵاتی هەبووبێ بەسەریا خاپوری ماڵ و حاڵی خاپور کردو بەسەریا. پارتی لە دووک چی لە یەکگرتووی ئیسلامی نەکرد؟ پارتی چی لە کەڵەکی نەکرد ماڵی حسێن ئاغا و ئەوان؟ پارتی بۆی بکرێ تاک بە تاکی ئەو کوردانەی کە وەلائیان بۆ ئەونێ نایەڵێ سەر هەڵبڕن. مێژووێکی ئەمنە ناشرینی هەیە. خەڵکی ئەم هەرێمی کوردستانەی من و تۆ لە بێ مووچەییا، لە بێ گوزەرانییا، لە بێ وەزعیا بە دەست سیاسەتی پارتیەوە ئەناڵێ. سیاسەتێکی ئەمنە چەوت و ئەمنە نادروستی هەیە. خەڵک خەڵک ژیانی خەڵک ڕاپەڕینی کرد کە بحەسێتەوە. خەڵک کوڕی ڕۆڵەکانی یا بە خوێنی ڕۆڵەکانی یا بە خاکی کوردستان بۆ ژیانێکی خۆشگوزەرانی هەبێ. سیاسەت و ستراتیژی یەکێتی نیشتیمانی کوردستان کە سیاسەتێکی جوانە کە گشتگیرە بۆ خزمەتکردنی خەڵک، پارتی ئەوەتەی هەیە بەربەستە لەبەردەمیا. ئەوە حکومەتە پارتیی با بەڕێوە، ئەو حکومەتە پارتی سەرۆکایەتیەکە، ئەمە حکومەت نییە، حکومەتی پارتیە. پارتی دەستی ناوەتە بینی سلێمانی، بینی ئەو شوێنانەی یەکێتی نیشتمانی کوردستان تیا ڕابەرایەتی ئەکا. قۆرخکاریەکی ئەوتۆی کردووە، لەناو هەموو وەزارەتێ وەزارەتێکی سێبەری داناوە بۆ ئەوەی تەنها خزمەت بە پارتیەکان کا، ئەوە نەبێ خەڵکە یەکێتیەکان و خەڵکەکانی لایەنەکانی تر لە هەولێر ژیانیان باش بێ. مامۆستا ئەڵێن لە هەر شوێنێ پارتی هەبێ هەم ئازادی نییە، پارتی هەم دژی هەر شتێ دژی بۆ بەرژەوەندی خەڵکی کوردستان بێ و بۆ بەرژەوەندی کوردستان بێ پارتی دژیەتی، لەگەڵم قسایت؟ ئەمە سیاسەتە ڕاستەکەی پارتیە، پارتی بە پارتی بێ کەس بێ ئەوەی ئەگەر وەلائی بۆ ئەوان نەبێ، وەلائی بۆ جامانە سوورەکە نەبێ، لای ئەوان ئەگەر هەناسەش بەدەست ئەو بێ نایەڵێ هەناسە هەڵمژێ. پارتی ڕۆژێک لە ڕۆژان سیاسەتێکی باشی نەبووە، نەیتوانیوە خزمەت بە خەڵک کا. من پێت ئەڵێم ئەم سیاسەتی حوکمڕانی ئەوەی کە سیاسەتێکی حوکمڕانی تاکڕەوی خۆسەپێنی کە یعنی حیزبایەتی تەسکی حیزبایەتی کردووە بە هەموو شتێ لەناو حکومەتە.